آسایشی حاجیاوا هۆشداری دا لەسەر بڵاوکردنەوەی بیری باعس یاریدەدەری ئاسایشی حاجیاوا هۆشداریتون دەدا لەسەر ئەو کەسانەی بیری باعس لە ڕێگەی پیج و ئەکاونتەکانیانەوە بڵاوکەنەوە ئەڵێن دەستگیریانەکەین یاریدەدەرێتی ئاسایشی حاجیاوا لا ڕوونکردنەوەی کە ڕایگەیاندووە هەندێک کەس با ناوی قەزای حاجیاوا پیج و ئەکاونتیان داناوە و ناسراون لان ئەوانەشی نیێنی پیج و ئەکاونتی فەیک بەڕێوابن با دڵنیایی لەبەردەم دەستگا ئەمنیەکانمان دەربازیان نابێت و درەنگی ئازوو هەموویان ئاشکرا بن ئاسایشی حاجیاوا هۆشداری تون دەدەنە هەموو ئەو کەسانەی بار بیانویە کار لەسەر بڵاوکردنەوەی بیری بەعسی فاشیەکەن سوکایەتی با مێژووی پڕ قوربانی دەری گەلەکەمان دەکەن و ڕوبەڕوویان دەبینەوە و پەلکێشی دادگانەکەین ئاماژە بۆ ئەوە کەن کاپیالدان با ڕژێمی سەدام و سەرکردەکەی تاوانێکی زەق بەرامبەر با کۆمەڵانی خەڵکی کوردستان و هەرگیز ناچێتە بواری ئازادی ڕادەربڕینەوە ئاسایشی حاجیاوا ڕوونی کردوێتەوە پێویستە ڕەخنەکان لە چوارچەوەی یاساکان هەرێمی کوردستان بن و نەبنە هۆی نانەوەی بیریتون ڕەوی و ئاراسەکردن و گۆشکردنی خەڵک با بیرووڕای توندی بەعسی هەروەها لە کۆتاییدا ئەڵێ گەلەکەمان قوربانی زۆری داوەتژی سەدام و دارودەستەکەی بۆ یەرکی هەموومان ڕێز لە خوێنی قوربانیەکان گەلەکەمان بگرین و هەرگیز با بیانووی ڕەخنەگرتنی بێبنەما هەستی دەیانەزار کەس و کاری شەهید بریندار نەکەین.